کوێکن سڵاوتان لێ بە بەرنامەی هەنگاو بۆ ئەم جارەش تشێک دەخاتە سەر گرفتێکی تر کە باس لە گرفتی ژینگە دەکەین. بەداخەوە لە هەرێمی کوردستان تا ئێستا ژینگەیەکی تەندروستمان نیە. ئایا کێ بەرپرسە بەرامبەر بە تاوانێکی گەورە کە ڕاستەوخۆ پەیوەندی بە مرۆڤەوە هەیە؟ لەگەڵم بن بۆ ئەم بەرنامەیە و وردەکاری زیاتر دەخێنە ڕوو. ئاشکرا ئەو یەکێکە لە پێداویستی سەرەکیەکانی ژیان و پلەیەکی بەرزی هەیە لە نەخشە و پلانی وڵاتاندا. ڕۆڵێکی گەورە لە ململانەی سیاسی و ئابووری وڵاتاندا دەگێڕێت. سامانی ئەو یەکێکە لەو بابەتە ستراتیجیانەی پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ ئاسایشی خۆراک و ئاسایشی نەتەوەی و نیشتیمانیدا هەیە. هەروەها پەیوەندیەکی بەهێز لە نێوان ئاسایشی ئاو سەربەخۆی ئابووری و سیاسیشدا هەیە. هاوتای ئاسایشی خۆراکە چونکە ئاسایشی خۆراک بەدەست نایەت بەبێ ئاسایشی ئاو. بۆیە ئاسایشی ئاو پێویستی بە گەشەکردن و پاراستن و ڕووبەڕووبوونەوەی ئەگەرەکانی تێکچوونیەتی. بۆ پاراستن پێویستە ئەو بڕەئاوەی لەبەردەستماندایە پارێزگاری لێ بکرێت. ئەو بە شوێن و سەرچاوەیەکی سەرەکی مرۆڤدا دەنرێت لە جیهاندا. پێویستی مرۆڤ بۆ ئاو وەک پێویستی ئۆکسجینی لێهاتووە. بە جۆرێک گەرمبوونی گۆی زەوی و زیادبوونی ژمارەی دانیشتوان و بیابانبوون ی ناوچەکان وای کردووە کە ئاو بەڕێژەیەکی باش لەسەر ئاستی جیهان بەرەو دابەزین بڕوات. وەکو هاوڵاتیەکی دووکان داوا لە بەڕێزتان دەکەین کە ئێوە بیگێنن بە جێگەی کاری خۆی و گەشتیار کە دێت بە لە شارەوانی یا یەکێک لە سەیتەرەکە زەرفیان بداتیانێ بیداتێ بڵێ بیکەنە ناو ئەو زەرفەوە. بەحرەکەشیان پیس کردووە، ژینگەیان پیس کردووە، هەموو دەوروبەریشیان پیس کردووە. بچۆ بگەڕێ گەر ئەم کۆمپانیایە نەبوو، یا ئێستا ڕێگە نەبوو بگەڕێ. ئێستا ئەم کۆمپانیایە کە ئێستا هەیە بە حەقەت ژینگە پارێزێکی جوانە، بەڵام چییە پێڕا ناگەن. پشتیوان وەکەوەی ئەبینین بەداخەوانە کە ئەمڕۆ ئێمە لە قەزای دوکان بووین، کۆمەڵە گرفتمان بینی بە تایبەتی لە ئەو ئەوەی کە کۆ بێت و ئەچێتە دەریاچە بچکۆلەکەی دوکانەوانە زەی بچووکی پێ ئەووترێت. ئەم زەی کە ئێمە بینیمان بەڕاستی ئەمە هەم لە ڕووی ژینگەی و هەم لە ڕووی تەندروستی مرۆڤوانێ گەورەترین کارەساتی مرۆڤی لێ ئەکەوێت و ئەگەر بێت و ئێمە فریای نەکەوین. چەندین ساڵە بەم شێوازە بەڕێمان کردووە، تەواو جەستەی مرۆڤ تووشی کۆمەڵێک نەخۆشینە تەندروست بۆتەوانێ بەبێ ئەوەی خۆمان هەستی پێ بکەین. بەڕێستان وەکو ئەوەی کە نزیکن لە شارۆچکەی دوکانەوانیان قەزای دوکانەوە ببوورە، چیتان کردووە؟ پرۆژەتان چی بۆ بۆ ئەوەی ئێمە ئەو دەریاچەیە ڕزگارکەین و مرۆڤیش ڕزگارکەین لەو کارەساتێک کە بەڕێوەیە؟ بەڵێ، لە ساڵانی ڕابردووە بەهۆی بوونی بودجەوە توانرا زۆربەی کێشەی ئاوڕۆکەی ناو شارۆچکەی دوکان چارەسەر بکرێت بە پرۆژە بە شێوەی لولەیی و بە شێوەی سنۆکی. گشت ئاوڕۆکان کۆکرێتەوە و ئەچێتە زەی دوکانەوە. بەهۆی هەڵکەوتەی شارۆچکەکەەوە، بەهۆی سنۆپی شارۆچکەکەەوە، تەنها دەرچەیە کە هەبێ بۆ دەرچوونی ئاوڕۆکە ناو زەی دوکانە. بۆ مەبەستە لە ساڵی 2013 دوای داواکردنی ئێمە و بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکان لەلایەن کۆمپانیایەکی ئیتالیەوە دەرخستە و دیزین بۆ شێوازی چارەسەرکردنی ئاوەڕێی دوکان ئامادەکرا. دواتر پێشکەش کرا بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و وەزارەتی شارەوانی تا بکرێ بە پرۆژەیەک. خۆشبەختانە لەو کاتەدا پرۆژەکە دەرچوو بۆ کۆمپانیای قوباد و تاش ئەلی. کۆمپانیای جێبەجێکار دەستی کرد دەست بەکاربوونی نووسی ئۆفیسی لە شارۆچکەی دوکان دانا بۆ جێبەجێکردنی ئەو پرۆژەیە. پرۆژەکە بە هەردوو ڕێڕەوی زەی دوکانە ئاوە ڕۆ ئەڕواش. دواتر بە چەند یەکەیەکی پاڵاوتن، بە چەند مەحەتەیەکی پاڵاوتن چارەسەری ئاوەڕۆکە ئەکرا. لە دوکانی خوارە دوو مەحەتەمانە بوو، لە دوکانی سێ شۆ مەحەتەیەکمان هەبوو. بە جێبەجێکردنی ئەم پرۆژێ زۆر لە گیر و گرفتەکانمان چارەسەرە بوو، لە ڕووی تەندروستی، لە ڕووی ژینگەی، لە ڕووی زیادەڕەوی، لە ڕووی پژانەوەی ئابووری ناوچەکە. لە بڕووی لە ئێستادا ئەو ئاوڕێەوە خۆتان بینیتان ئەچێتە زەی دوکانەوە. دواتر بە چەند پرۆژەیەک و بە چەند فلتەرێکە یەتەوە شاری سلێمانی. یعنی
زۆرترین سودمەند لەو پرۆژەی ئاوی کە هەیە لە دوکان ئاوی زەی دوکان شاری سلێمانی و ناحیەکانی دەروپشتی بازیان و تا شارۆچکەی چەمسەماڵیش سودمەندی سەرەکین لەو جگە لە شاری دوکان لەو ئاوە بەداخەوە ئەو پرۆژەیە بەهۆی قەیرانی داراییەوە وەستا بۆ مەبەست ئێمە چەند جارێکی زۆر ساڵانە چەند جارێک بە نووسراوی فەرمی لە ڕێی ئێمە لە ڕێی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکان دواتر لە ڕێی پارێزگاری سلێمانیەوە نووسراومان ئاڕاستەی وەزارەتی شارەوانی کردووە بەهۆی گرنگی پرۆژەکەوە کە ئەو پرۆژەی دەست بەکار بێتەوە بەهۆی قەیرانی دارایی نەتواندرا دوجار لە ساڵی 2018 بوو لەسەر فەرمانی بەڕێز جێگری سەرۆکی حکومەت جەنابی کاقوبات وەکو پرۆژەکانی تر هەندێک پرۆژە چووە بواری جێبەجێکردن بودجێیەکی بۆ تەرخان کرا کە پرۆژەکە دەست بەکار بێتەوە بەڵام دووبارە قەیران هاتەوە بەسەریا و پرۆژەکە لە ئێستادا وەستاوە باشە ئەتوانین بڵێن هەموو پاساوێکمان بەس بۆ قەیران بێ بەس بۆ قەیران بێ لە کاتێکە ئەمە ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە ژیانی مرۆڤەوە بەڵێ ئێمە ناتوانین ئەو پرۆژێ لە دوکانە بچووکەینەوە ئەو پرۆژێ لایانی پەیوەندیدار لایانی سودمەند لێی زۆربەی سنووری سلێمانیە تەرخانکردنی بودجە بۆی ئینکارێکی هەم ئینسانیە هەم تەندروستیە هەم ژینگەییشە بە جێبەجێنەکردنی ئەو پرۆژەیە ساڵ بۆ ساڵ لەوانەیە بڵێم گرفتمان زیاتر ئەبێ لەبەری ساڵ بۆ ساڵ شار بەرەو فراوانتن ئەڕوا ڕێژەی دانیشتوانەکە زیا ئەکا ئێمە جگە لەو دانیشتوانی کە لە شارۆچکەکەدا هەمانە ئێمە زۆربەی بۆنەکان چەند جاری شارۆچکەکەمان هاوڵاتی یاخود گەشتیار ڕوویتی ئێکا لەبەروی هەتا گەشتیارەکە زۆرتریش بێ ئاوەڕۆکەش زیاترە پیسبوونەکە زیاتر ئەبێ تەنها ئەوەش نییە ئێمە زۆر کات بەداخەوە هەرچەندە ئێستا لە ساڵانی پێشوو تا ڕادەیەک باشترە لەبەروی هەم کەرتی تایبەتمان هەیە بۆ پاکردنەوەی ئەو خۆڵ و خاشاکە هەم ئاسی ڕۆشنبیری هاوڵاتیان باشترە بەس بەداخەوە زۆر لە گەشتیارەکانمان پاشماوەکانی خۆیانەکە نزیکەوە یاخود پاشماوەی مەشروب و خواردنەوەکانیان هەڵەیە نزیکە ئەشکێت زۆر کات گرفتمان لەوانەیە بۆ دروستە بێ لە کاتی پاکردنەوەی قاچی کارمەندەکانمان یاخود ئەو چاودێرەکانمان ئەبڕدرێت کەواتە ئەوەی ئەمڕۆ ئێمە بینیمان پاشماوەیەکی هێجگار زۆری خەڵک یعنی ئێمە ناکرێ هەر بڵێن حکوومەت خەڵکیش بەشێکە لەم تاوانە گەورەیە بەرامبەر بە ژینگە ئەیکات لە هەمان کاتە کە لە دوکانی سەرەوە بووین ئەوەی بینیمان پاشەڕۆی ئەو بەلەمانەش لە هەمان کاتە ڕاستەوخۆ کاریگەری خراپی هەیە لەسەر ئاوەکە دواتر ئەم ئاوەیەکە یەتەوە زەی بچووک و لەناو زەی بچووکیشە بۆ خۆی ئەمە کارەساتێکە ئەو بۆگەناوەی کە ئێستا هەیە من و تۆ ناتوانین لەوێ بە ئاسایی یعنی بەڕاستی بوەستین و قسە بکەین ئەڵێن لە وەرزی پاییزە هەموو ساڵێک نەخۆشی بڵاو ئەبێتەوە بۆ هۆی ئەم زەیە بچووکەوانێ ئەتوانین ئێوە کوشارەوانی چیتان کردووان پلانتان چییە بۆ هەچەنە بڵاوبوونەوەی نەخۆشی لێدوان لەسری لە تایبەتمەندی ئێمە نیە بەڵام لە وەرزی نزیکبوونەوەی وەرزی پاییز و وەرزی باران بارینە تا و کاتی باران یەکەم باران ئەبارێ بۆنێکی زۆر ناخۆش بۆی دابەزینی ئاسی ئاوی دەریاچەکە بۆنێکی زۆر ناخۆش دەرئکات بەپی راپۆرتەکانی کە لە فەرمانگەی ئاوە بۆمانیەت ئاوەکە تا ئەم تا ئێستا شیاوە بە خواردنەوە مەترسی لەسەر ژیانی هاوڵاتیان نییە بەڵام وەک خۆتانی بینن لە ڕێی ژینگەی و تەندروستیشە و لە سیمایەکی زۆر ناشینی بەخشیەوە بە شارۆچکەکەمان ئەوەی ئێمە شەمانە و لە توانای ئێمەیە بوو بێ تەنها بۆ بودجەکەمەی کە شارەوانی هەمانە بەو کەمیەتە کارمەند و ئالیەت و ئامێریکی هەمانە خزمەتی شارەکەی پێیەکەین بەڵام سپاس بۆ لایانی پەیوەندیدارکە لەم ئەمە چەند ساڵێک ئێمە کەتی تایبەتمان هەیە لە هەفتەی ئەتوانین هەموو ڕۆژێ جگە لە ڕۆژانی هەینی کە هەینی ناو بازاری شەر پاکەینەوە هەموو شارۆچکەکە پاکەینەوە لە کاتی گرتنەوەی ئاوەکەشدا ئێمە هەڵمەتێکی بەرفراوان ئەکەین بۆ ناو زێەکە بەڵام ئەگەر خۆتان ڕسمەکان ببینن یاخود ئەو کارمەندانە ببین لەو کاتێک کەسن ئەو زێەوە ژیانیشیان کەوتوتە مەترسیەوە لەبەروی زۆر لە گەشتیارەکان تەنان پاشماوەکانیان هەڵێن ئاوەکەوەی کە ئاوەکەوی بە ئەوەی نەیبر ئاوەکە لە ناو زیەکە ئامێنێتەوە و بارگرانیێکی زۆری بۆ کارمەندەکانی شاروانی و کۆمپانیای جێبەجێکاریش دروست کردەوە جگە لە مەترسی ئەو شوشە شکاوانەش کە کارمەندەکان بەسەری ئاڕۆن جگە لە مەترسیەوەش کە نەخۆشیەک لەوانەیە دروست ببێت وەکەوەی بیستمان خەڵکی ئەو ناوچەیە لە وەرزی پاییزە تووشی نەخۆشیەک بوون لە ساڵانی ڕابردەوە هەمووی خەڵکەکەی گرتۆتەوانێ ئەگەر بێت و ئێمە فریە ئەمە نەکەین لەوانەیە نەخۆشیەکی تر وەکو ئەمەی کە ئێستا ڤایرۆسی کۆرۆنا هەیولایەکی مرۆڤ پێوەی دەناڵێنێت
لوانه جوره نخوشه که تریش لو ژینگە ناتندروسته و درست ببیتو امجاره رحمان پینکات امجاره نخوشه انا لبرو زور گرنگه برای من زور گرنگه که ایما باوریای و معمولا لگل او ژینگە بکن دواتر من امویت پیامی برستان با پرلمانی هرمی کردستان چی تن هی با اوان با چی اوان بدنگن یا با چی خمساردی کن پیو دیاره که تا ایستا هیچی کیوان کرا که اما وگوترا اما پیوندی که راستا خوی هی بسر جیانی تاک به تاک منو راستا بسپاس و چند جارک پرلمانی کردستان با فراکسیون کن و سردانی هم کردوین بلینی هاوکاری تاویان پیوین کلو نستوانی کردو مانا لو بودجه کپیسی با پروژکه هاوکار من بند پال پشتو پشتیوان من بود دابین کنی بودجکو که کمپانیا که دست بکار بید لجه بودجه کنی پروژه کده بلام تا استاو خودتانی بینن هیچ هنگاوی که تر ننید راو اما دو نسراو هفته پیشو تر بو للاین برای برایتی گشتی شهروانی کنو آرسی وزارتی شهروانی ما کردو اماشه من بگیش بوار کنی یاو هم لروی تندرسی و ژینگە و مترسی رسا جیانی هاولاتیانو جوان کلیسی من شهروشکی گشتیاری و گشتیاری که زور لناو خود در حریم کردستانی جوی دیگه کن بیای او مکرو کن پروژه تنها با پروژه شهروشکی دوکن نزانن اما پروژه یکی گرنگ ها پیوندی به جیانی هاولاتی و تندرسی هاولاتیان او هیا لزور پروژه کنی تر به نسبت اما گرنگ تره داو کارین للاینی پیوندی دار به تایبتی لسروکاتی انجمنی وزیران جنابی کاقوباد و سروکی حکمتی هرمی کردستانیش کاری جدی لسر او پروژه بکن هرچنه برزیان زور بجدی لسر خطن بطیبتی برز کاقوباد طالبانی کاری لسر کاکتا که پروژه کب چیتو بواری جه بجه کردنو لسال 2018 همان کاری لسر کردوتاوا و داو کارین تازوا او پروژه بچیتو بواری جه بجه کردن لبروی سال با سال مترسی آورو که زیادر ابیل سالی پیشتر راستا کواتا اتوانیم بلین اگر بیتو او ام سالمان نیوی سالمان ببشیو ازا برای کرو سالی ده هاتو ام پروژه تصور کن پچه تبواری جا بجه کرنا یا خود پلانی کیوا جواب کیوا هی با برستان اما بلین ما پیدریه بلام گرنگ چون بواری جا بجه کنی پروژه که گرنگ اوی بتوانده بجه که دابین کرده لیست ده بیانی اوه هی کناتوان موچی فرامبران دابین کرده بلام برواب که ام پروژه زور گرنگا ناتوان با بلیم لبروی هاولاتیان تا به شوازی گیتر یکی نینا بلام ام پروژه زور گرنگا لبروی همو کسی کویسی با آگی خوارنه اوه هی که با هم اوی ای بیستین و ای بینین که ژینگە راست و خوب پیوندی هی با تندرستی مروانه بلام بداخوانه لحرمی کردستانه او ژینگەی که زور پیویسته و رچاو بکریت لحرمی کردستان او پشگوی خراوه هندی که دگرته با حکومت و پارلمان و هندی که دگرته با حولاتیان بلام اوی جگه نگرانیه که او سرچاوی که سرکی مروه لیره بطاعتی پراویس خراوه یا خود ابینین پاشروی کاملک لعجلکان لیره بجه امنت بهوی اوانی که روماسی اکن یا خود دلین او کسانی که با گشت او خلو خاشاکی که هیانه لیره بجه احیلن و لهمان کاتا ام بلمانی که ابین رید کاملک خراپی هی برانبر بو ژینگە دکرید و لقضای دوکانیش او روکان بپی پیویست نین دا چه تو نیو دریاچه کی بچوک پی موابیت اگر زیادر رون کرنو من بیت من سپاس دکم خوی هوکار زوره بو پیزبونی دریاچه اوی دوکان یکم هوکار که بۆ تە هۆی پیسبوونی ئاوی دەریاچەکە ئاوی زێراوەکانی دووکان قەڵادزێ ڕانیە ئیدارەی ڕاپەڕین بە تایبەتی ئاوی هەموو ئەو زێرابانە دێتەوە ناو دەریاچەی دووکان و ئەو غەسالانەی چەولم کە لە مەتەکەی قەڵادزێ بە درێژایی 10 کیلۆمەتر چەند غەسالەیەک هەیە هەموو ڕوونی و پیسەکانان دێتەوە ناو دەریاچەی دووکان و ئەو دەوادینانەی کە مریشکەکانیان لانجامی زرر و اوانه من دار ری بیتو یان لناو ده چه زور بیان دهین دیخنه ناو دریاچه دوکان یعن ام بلمانی که لیر ایش دکن زور بیان اگه سیویلی ما تورکانی ده گورن با احمالی رونکت دخنه ناو دریاچه که براس دیخنه ناو که وانیا حلی که بوب کن که نتی تناو دریا لبر اوی رون یچه کلا هر ماده پیسکرکان که یک دلوب رون 1000 لیتر آو پیز دکه
بۆیە هۆکار زۆرە بەڕاستی یەکێکە لە هۆکارەکان ئەو زەویانەی کە لە دەوروبەری دەریاچەی دووکان دەشێڵدرێن لە کاتی دانەوێڵە چاندن موادێکی چیمیایی زۆری پێوە دەکرێت ئەو موادە چیمیاییە ئەو کاتانی کە باران دەبارێ ئاوەکە لەگەڵ خۆی دەهێنێتەوە ناو دەریاچەی دووکان ئەویان تۆ زێڕەگری زەحمەتە بەڵام هۆکارەکانی تر کە مرۆڤ بەڕاستی دەبێتە هۆی پیسبوونی ئەوانە دەتوانێت حکوومەت چارەسەری بۆ ببینێتەوە و هاوڵاتیانیش مراعاتی ئەم ئاوە بکەن ئەم ئاوە دەوێت وەکو بیلبلی چاومەل بەڕاستی بیپارێزین لەبەرەوەی ئاو سەرچاوە ژیانە ئەگەر ئاو نەبێ ژیان بەردەوام نابێت ڕاستە ئەمە خاڵێک بەڵام تا ئێستا هیچ شتێک نکرا ئەوی منەی بینم ئێستا ئەم خەڵکەش کەلێرەیە ئەم خۆڵ و خاشاکە تا ئێستا بۆ هیچ شتێک نکراوە خەڵکی ناوچەی دوکان با بڵێن هیچ پرۆژەیەکیان بەرز کردوتەوە بۆ ئەوەی کە هیچ نەبێت زانیاری تەواو زیاتر بدرێت بە گەشتیاران من هیچ قطعەیەک نابینم لێرە بۆ نمونە زانیاری لەسەر بێت بڵێ ئەم ژینگەیە پیسمەکەیان هیچ نەبێت ئەمە هەموو کاتێک ئەوە کە کەسێکیەتە ئێرە هۆشیاری ئەدرێتەوە بۆ کەسەیان ئەیبینێت ئەیخوێنێتەوانێ ئەم شتانە هیچ شتێک بوونی نییە بۆچی ئێوە کۆ خەڵکی ناو قەزای دوکان شتێکی واتان نەکردو وی ڕێکخراوە ژینگەیەکان ئەو پارێزەکان من چەند جارێک لەگەڵیان ڕۆشتوون بەڕاستی دێن بە مەبەستی پاکردن و دەوروبەری ئاوەکە دەوروبەری دەریاچەکە ئەمەیان کردووە بەڵام ئەمە کەمە بەڕاستی پێویستە لەسەر حکوومەت کە بەرنامەیەک تاو هەرچەند شارەوانیش هەتا حەدێکی باش ئەوەی پێکرابی کردوێتی بەڵام پێویستی زۆر لەوە زیاترە هاوڵاتیانیش بەڕاستی هاوڵاتیان کە دێن بۆ گەشت بۆ سەر دەریاچەکە حەق خۆیەتی وەکو ئەم شیسە خۆڵی کە ئێستا لە بەردەمەدایە گەشتیارەکە شتەکانی بخاتە ناو پاشەرۆیەکانی بخاتە ناو شیسەکە بۆ ئەوەی شارەوانی بێبی کوی کاتەوە بەڕاستی بەڵام بەداخەوە ئاستی هۆشیاری خەڵک نەگەشتەوە ئاستی کە هەست بە پرسیارەتی بکە هەمومان بەڕاستی هەتا حەدێک تێدا تاوانبارین کە نەماتوانی وەکو پێویست ئەم سەرچاوە ئاویە پاکە بپارێزین بەڕاستی ڕاستە ئەڵێن ئەو بەلەمانەی کە ئێستا لێرەیە هەیە ئەم بەلەمانە بەشی خۆیان هەم لە ڕووی تەندروستی و هەم لە ڕووی ژینگەیشەوە پیسە ئێستا کە بینیم بەلەمەکە ڕۆی کۆمەڵێک دووکەڵی ڕەشی پیسی بە ناوچەکە ئەمە هەم کاریگەری خراپی هەیە لەسەر ئاوەکە هەمیش کاریگەری خراپی هەیە لەسەر ئەو گەشتیارانەی کێن بۆ ئێرە بەتاکید کاریگەری خراپی هەیە بەڵام باوەڕی هیچ موەسەسەیەک نییە کە چاودێری ئەم بەلەمانە بکە بەپێی زانست فێر بکرێن کە چۆن بەکار دەهێنرێت هەندێکیان هەیە بڵێن مەچینە و ئەوانەیان کە تووشی سەرفکردن دەبێت دووکەڵەشی زیاتر دەکات ڕاستە یان ئەو ڕۆنی کە دەیخەنە ناو ماتۆڕەکە و ڕوونەکە زیاترە لەو حەدێ پێویستە هەموو دەچێتەوە ناو ئاوەکە بەڕاستی ئەمە ڕاستە و خۆم ئاوا چێتەوە زێی بچوو بەڵ بەتاکید ئەم ئاوە ڕاستە خۆ دەچێتەوە زێی بچووک و لە ڕێ بۆریشەوە بە چەند بۆرێک دەچێت بۆ سلێمانی بۆ قەزاکانی دەوروبەری کاتێککە ئێمە ئاڵێن دەچێتەوە بۆ سلێمانی و بۆ قەزاکانی دەوروبەری بێگومان ئەم ئاوەت جارێکی تر ئەپاڵڕێورێت و ئەدرێتەوە بە هاوڵاتیان ئایا ئێمە ئەتوانین بڵێین کە ئەم ئاو بە تەواوەتی تەندروستە بۆ جەستەی مرۆڤ بەتاکید ئەو ئاوە لە ڕێی پاڵاوەکانەوە پاک دەکرێتەوە بەڵام تێچووێکی زۆر زیاتری دەوێت کە لەگەر ئاوەکە پاک بێت تێچووی کەمتر دەوێت بەڕاستی بۆ حکوومەت دوا باشترە کە ئاوەکە پاک بێ بە ئاسانتر پاک دەبێتەوە بەڵام ئەگەر ئاوەکە زۆر پیس بوو تێچووێکی زۆر زیاتری دەوێت کاتی زیاتر دەوێت بۆ پاکردنەوەی ئەو ئاوە ڕەخنە و پێشنیارتان چییە بۆ حکوومەت و پەرلەمان و تەنانەت بۆ خەڵکیش من دوو پەیام هەیە پەیامێکیان بۆ هاوڵاتیان کە دێن بۆ مەسەلەی گەشتیاری بۆ گەشت دێن بۆ دەوروبەری دەریاچەی دووکان و سەر ئاوەکان بەگشتی هەوڵدەن ئەو پاژماوەی کە لە دوان بەجێ دەمێنێت بیخەنە شیسەی خۆڵ و دەدواوەی شارەوانی دێدێ بۆ ئەو بەلەموانانی کە لە ناو دەریاچەی دووکان ئیشی گەشتیاری دەکەن یان ڕاوماسی دەکەن ئاگایان زۆر لەو چێوریە بێ نەکەوێتە ناو ئاوەکە چکە لەبەر ئەوی حکوومەتیش جراعاتی هەیە بۆ ئەو کەسانی کە ئاو پیس دەکەن بە تۆمەتی پیسبوونی ژینگە بەڵام ئێستا ئەو ئیجراعاتانە وەکو پێویست نەکراوە بەڵام زیاتر وا باشترە هاوڵاتیان خۆیان هەموویان ببن بە ڕاقیبێک یان بن بە چاودێرێک لەسەر ئەوە لەبەر ئەوی ئەمە مرشی هەمومانە هەمومان تیدا زێرە دەکەین بەڕاستی وەکە بینن ئەو بە چاوی خۆتان کامێرەکانتان تەسویرەکات ئەوە ڕۆی قەزای دووکانیەتەوە ناوزەیەەکە و چەند ساڵە پێشتر قسەی لەسەر کراوە بەرنامەی ترمان لەسەر کردووە کە مەعالەجەیەکی بکرێ بەڕاستی
بەڵام هەرو وەک خۆیەتی و دیارە هەوڵ دراوە بەڵام هەوڵەکان بەهۆی ئەم وەسعی حکومەت و ئەم وەسعانەوە دواکەوتووە من ئاگاداری وردەکارییەکەی نیم ڕەنگە چارەسەرێکی بۆ دانرابێ بەڵام بەهۆی کەمی بودجەوە وەسعی حکومەتەوە لە ئێستا دواکەوتووە بەڵام ئەوەی پێکرینگە من لەسەر قسەی لەسەر بکەم ئەوەیە کەی بینن ئەو زێ جوانە و ئاو جوانە پیسەوێت و لە سێ شوێنەوە لە سێ دوکتەوە ئاوەڕۆی دوکانیەتەوە سەر زەی بچووک لە کاتێکا هەمووتان دەزانن ئێرە شوێنێکی گەشتیاریە جگە لەوەی کە ئاوکە پیسەوێت و خوا هاوڵاتیان تەندروستیان تێککە چێ شوێنێکی گەشتیاری واجوان نابێ و ئاوە پیسە تێکەڵ بکرێت و پێویستە باشترین خزمەتگوزاری هەبێ کە لاینی پەیوەندی دیار مەسەلەن ئەوەی کە پەیوەندی پێوە بێ پێم وانە درێخی کردوێ بەڵام ئەو وەسعە هەروەها فریاکەوتووە ئێمە ئەتوانین بڵێن هەروە فریاکەوتووە لە کاتێکە ئەبینین ئەمە چەندین ساڵە یانی خۆمە ساڵێک نیە و ئەم ساڵ قەیرانەکە بۆ یان پار قەیرانەکە بۆ یاخود ڤایرۆسێکی کۆرۆنا ئەم ساڵ ڕوویا بەڵام ئەمەی کە ئێستا ئەبینرێ ئەمە تاوانێکی گەورەیە بەرامبەر بە مرۆڤ و بەرامبەر بە ژینگە ئەکرێت هەڵبەتی ئێمە هەموومان گلەی یەکە یانی منیش خۆم بەڵێم ئەوانی کە ئەوان بەدەستە و لاینی پەیوەندیدارن بە مۆزعە پێویستە ئەمە ببینن پیشانیان بدەن تاکو چارەسەری بکەن ئێمە هەموومان قساکە هەمومان گلەی یەکە هەمومان ئەڵێی نابێ وابێ بەس کێ جیهەتی جێبەجێکارە ئەویان ئەوێ خۆی یاگای لێبێت و پێی بکات چونکە ئێمە دەسەڵاتمان ئەوەندەی پیشانی بین بڵێن ئەمە ئەوها نابێ ئەگەر نەیبینیوە بێت ببینێت و ئەوە پیسە و پەیوەندی بە ژیانی هاوڵاتیان و تەندروستی هاوڵاتیانەوە هەیە لە ماوەی ڕابردوو مەسەلەن چەند ساڵی پێشئێستا پەتا لێرە بڵاو بۆ من خۆم گرانە تام گرت بەوە ئەم ئاوایانی بەڵام ئێستا ئەو ئاوەی کرناو قەزای دوکان با کشەکرێ کلۆری تێکرێ بەس ئەویش بۆ خۆی سادفێکت و کێشەی خۆی هەیە لە ئاساسە بەڵام کێشەی خۆی دروستەکە ئەو ئاوپاکە نییە دیسان بەڵام هەوڵەدەن بە پاکیژی بگاتە هاوڵاتیان ئەوەی من گلێم لە دابشکردنی ئاو نییە لە قەزاکە بەڵام پاکردنەوەی دیسان ڕەنگە میکانیزمی باشتری بێ و پێشکەوتووتری بێ هەر ئەم ئاوەش وەک خۆ دووتە دیێت بۆ سلێمانی و تر لەوێش ئەو هاوڵاتیان ئەم ئاوا بەکارێنن بۆیە ئەو ئاوی ئەو ماڵی کە فیلتەری نەبێ ڕەنگە بەڕاستی ئەو قوڕاو چلپاوە هەمووی بەشێکی زیانی پێ بگەێنێ وێوا باشترەکە زۆر بە جدیتر ئیش لەسەرم بابەتە بکرێت زۆر ڕاستە ئەمە ڕاستە خۆ پەیوەندی هەیە بە جەستەی مرۆڤەوە لە کاتێکە ئێستا بینین لایەکی دنیا بە نەخۆشی ڤایرۆسی کۆرۆناوە ئەناڵێنێت دەی ئەگەر بێت و ڕۆژێک لە ڕۆژان ڤایرۆسێک بەهۆی ئەم جۆرە ژینگە پیسەوە سەر هەڵبات ئەم جارە ئەم ڤایرۆسە لەوانەیە ڕەحم نەکات بە هیچ مرۆڤێک بۆیە لە ئێستاوە زۆر زۆر گرنگە کە حکومەتی هەرێمی کوردستان و پەرلەمان و هەمیش هاوڵاتی یعنی ئەو ئێستا ئەو پیسەی کە ئێمە ئەیبینین لێرە پێم وابێت هاوکارانم هینیان کرد تەسویری ئێران کرد ئەو ژینگە پیسەی بینی ئەمەش دایرێکت ڕاستە و خۆ پەیوەندی هەیە ئەچێتۆ ناو ئاوەکە یعنی زۆر زۆر گرنگە بەڕاستی هەم هاوڵاتیان هەم حکومەت هەم پەرلەمانیش ڕاستە و خۆ چاودێریکی باش بێ بەرامبەر بەم زێ بچووکی کە ئێستا هەیە چکە ئەمە ئەچێتەوە ناو شاری سلێمانی وە گوتمان ئێشە خەڵکی زۆر ئەو ئاو بەکارێنێ وەک خۆ دووتێت بەڵێ پێویستە پلانی پێشوەختە هەبێ بۆ بابەتە ئێوە پیشانیدەن لەسەر ئێوە ئەوەیە ئەو بەرنامەتان لەسەر کردووە پیشانیدەن کەم کێشەی هەیە جا بۆ ئەوەی ئەو بابەتی کەوتت بەڵێ دوور نییە لە ساڵانی ئەم ڤایرۆستاوە بێ ڤایرۆسێکی نوێسەر هەڵبا ڤایرۆسێکی تر بێ ئەو خۆی بۆ خۆی پیسی و ڤایرۆسە لاینی کەم ڕیسایکلینی بکەنیانی خۆ بزەر هەوڵ بەند پرۆژ ئیستادە لەوە بکەن مەسەلەن پێم وابێت نازانم تا چەند ئاگادار نیم بەڕاستی پرۆژەکانی شارەوانی ئەوە لە لاینی پەیوەندیدار بپەرسیت و ڕەنگە باش شارزابن ڕەنگە پرۆژەی بۆ دەرچوو بێت لاینی کەم ئەو ئاوا لە تا لە سنووری ئاو وەرگرتنی ئاوی خواردنەوە دەرەچێ نیاتە ناو زیەکەم یعنی پرۆژێکی وا بکرێت یا ڕەنگە پلان هەبێ یا هەبێ ئەمری هەبێت بەڵام جێبەجێ نەکراوە تا لە سنووری دوکان دەرەچێ و شوێنانەی کە ئاوی لێ هەڵێنجن بۆ خواردنەوە دەرچێت ئاوڕەکە ناتە ناو تێکەڵ نەبێت ئەو تێکەڵ بوونەوە ڕاستی وەکوی بینن ترەوە پاپەرستوینی ئەگینا ئەگەری هەموو ڤایرۆس و بەکتریا و میکرۆبێکی هەیە چۆن تۆتە بینیەوە ناچانێکە لێرە وەستاوین بۆنێکی ناخۆش ژینگەیەکی پیس جگەلەوەی کە باتی شوت کردەوەیان داوا لە هاوڵاتیانەکەم بەڕاستی لێرە و لە چای کامێرەکەی ئێوە ئێرە بوو ئەگەر بە شوێنێکی گەشتیاری ئەزانیەن بۆ گەشت بۆ خزمەتی خەڵکە بۆ پیسیەکەن یعنی ئەو پیسی کە هاوڵاتیان فڕیانناوە کەمتر نییە لەمە هەموو پاشە ڕێی بەجێڵن پیسەکە بۆ گەنەکە گۆشت و پیسی و ئەو شتانێکی هێن بۆ خواردن بیتێکدانی تۆ ئەی خۆی پاشەڕەکە کۆکەرەوە ئەوە خزمەتگوزاری لێ با بڵێن کارمەندانی شارەوانی کارمەندانی کۆمپانیا پاکیەکەنەوەی تر تۆ بۆچی بڵاوەکەی تۆ بەجێڵت و ئیشاری تۆ ڕاستە لە کاتێک ئەی سوتیانن خراپتر تۆ ژینگەکە ئەوە نەیتر خراپەکە یعنی ئەوی کە تۆ ئەیەنی و کەلوپەلە ئەوە نەبێنە پێویستە و ئەزیایەکەشی لەگەڵ خۆت بەرەوە یا تەنسەت ساڵی خۆڵی لێ لە شوێنێک ئاگۆی کەرەوە کە دیار بێ بۆی شاریتەوە وەی کە دەپەناوپەستی هۆ کۆنەکرێتەوە یعنی سەیری قەزای دوکان بکەم قەزایەت ناشرین بۆ بە خاشاک یعنی کارمەندانی شارەوانی زۆر ماندوون کارمەندانی کۆمپانیا زۆر بە پاکردنەوەی جگەل ئەوش فریای هەمووی ئەوە ناکەون چکە ئیشارنەوە مەسەر سەیری کە کامێرەکانتان ببینێ لە شوێنی پەناوپەستی و بندار و بنینا ئێتێ تو چی پێ ئەوە هەموو نادۆزیتەوە فریای ئەوە هەموو ناکەی بۆیە هاوڵاتیان زۆر گرنگە
ئەو ڕۆشنبیری گەشتکردنیان هەبێت و لە خۆمەوە دەست پێکەم لە هەموو مانەوە کە چوی ئەچینە شوێنێک کە بۆ پاکی بینی بە پاکی بەجێ بێت. ئەمەش هیوادارین لاینکەم کە بە پیسی بینی بە پاکی بەجێ بێڵین بە پاکی کەینەوە نەڵێین خەڵک پیسی کردو. ڕاستە لە شوێنێکی گەشتیاری وایە بەجدی من هەست بە تاوانێکی زۆر گەورە ئەکەم بەرامبەر بە ژینگە و بەرامبەر بە خۆمانەوە. ئێمە تازە ئەڵێین وا تەواو بەڵام ئەینەوەکانمان بەڵێ ژینگە بۆ هەمومانە بۆ هەموو نەوەکانی داهاتوو ئەرکی ئێمەیە کە ئەمڕۆ ژینگەکە چاکەین بۆ داهاتوو. ئەگەر ئێمە بەسەرم ژینگایە بە جێماوین لاینی کەم هەوڵێ بین داهاتوویەکی باشتری هەیە بە ژینگەکەمان چونکە پەیوەندی ڕاستەوخۆ بە ژینگە ئێمە هەیە. پیسبوونی هەوا و ژینگە ئەو بابەتێکە کە ئێمە زۆر بێ ئاگاین لێی بە ئارزوی خۆمان ژینگە پیسەکەین بەبێ ئەوی ئەو تا ڤایرۆسێکی بچووکە و ڕەڤایەتی بە ئەڵقەلە هێناوە بەڵام گرنگی بەوە نادەین کە بەهۆی پیسبوونی ژینگەکانمان و بەدەستی خۆمان لە داهاتوڕێن کارەسەتی گەورەتر بخوڵگێنی لەمە. بەپێی راپۆرتە جیهانیەکانی خۆرهەڵاتی ناوەڕاست بە گشتی و لە ساڵانی شلەکان تووشی کەمبوونەوەی ئاو بوونەتەوانێت. بۆیە ئەگەر پلان نەبێت تووشی قەیرانێکی قورسی ژیان دەبینەوە. پێویستە حکوومەت بیر لە دروستکردنەوەی بەنداوی زیاتر و وە لە هەمان کاتا گرنگی بەو شوێنانە بدات کە ئاوی لێیە تا لە داهاتوودا تووشی قەیرانی ئاو نەبینەوە. هاوڵاتیەکدا لە هاوڵاتیانەکەم کە بە شێوەیەکی جوان کاکێنە ناو سیرانگەکان و یعنی پاکوخیاوێنی شوێنەکانیان ڕابگرن بە پی پێویستی یعنی تۆ ئەگەر لە شوێنێکا دانیشتی لە هەر شوێنێک ماڵەکەی خۆت بێ هەریان هەر شوێنێکی کە بێ کە چیتە دەرێ یعنی ئەگەر لە ماڵەکەی خۆشدا بێ ئەتوانی بە شێوەیەکی تەندروستان و جوانانە مامەڵە بکەیوە لەگەڵ ئەوەشدا جاری وا هەیە بەداخەوە سیرانگاکان کە ئەوە قیناکرد جاری وای ئەگەر هەموو شتێکیش ناگەڕێتەوە بۆ حکومەت دەگە بڵێ حکومەت ئەوێ جاری وای پاکوخاوێنەکە لە خۆت تۆ دەست پێکا بۆ نمونە تۆی تە سیرانگایەک بە پێویستی ئەو شوێنە کە خواردنەکە تە خۆی یان ئەو شتێک کە بەکاری هێنی لەو کاتتا ئەبێ بە شێوەیەکی جوان عەلاگەیەکی خۆڵ پاکوخاوێنەیەکی ئەو چوار دەورەکەت بپارێزی یان بۆ نمونە خواردنێک کە خۆی ئەگەر بۆ نمونە جبسێکی خوارد یەکسە هەڵی نیت ئەو شوێنەکەی یعنی قاقەزەکەی پیسیەکەی بۆ بە شێوەیەکی جوان مامەڵە لەگەڵ ئەو ژینگە بکەی کە لە چوار دەورەکەدا ژینگەی هەرێمی کوردستان ژینگەیەکی هێندە تەندروست نییە تا دڵمان پێی خۆش بێت. بەداخەوە ئەم ئاوەی دەبینین ئاوێکی هێجگار پیسە و ئێمە بەکاری دەهێنین بۆ خواردنەوە. دواتریش لە هەندێشتی ناوماڵا بەکاری دەهێنینەوە و دەڕژێتەوە ئێرە و لە هەمان کاتا هەر خۆمانین بەکاری دەهێنین بۆ ئاژەڵەکان و وا بۆ سەوزەواتیش. دکتۆر گیان بەڕێزت وەکو یەکێک لە پسپۆڕی ئاو لێرە ئەمڕۆ ئامادەی من سوپاس دەکەم بەڵام ئەوەی ئەبینین ئەما کارەساتێکە بەرامبەر دەرحەق بە ژینگە و دەرحەق بە مرۆڤ دەکرێت. چێ بەرپرسە دەبێت چی بکەین و چۆن هەنگاو بنێن و چی لەم ئاو بکەین تا ئێمە تەندروستیمان باشتر بێت؟ پێشێکی سوپاس بۆ بەرنامەکەتان. ئەگەر ئێمە لە پرسیارەکی جەناب تۆ دەست پێ بکەین کێ بەرپرسە؟ هەموومان بەرپرسین لە هەر تاکێکی کۆمەڵگاوە تا فەرمانبەرێک تا وەزارەتێک تا دەستەیەک هەموومان بەرپرسین بە گەورە و بچووکمانەوە. لەبەرەوەی هەموو بەرپرسین لە پیسکردنی ئەم ئاوەجوانی کە ئێستا ئەڕوات. ئێمە ئەڵێین کوردستان سامانێکی ئاوی شیرینی باشی هەیە کە مەڵێن سامانی ئاو لە زۆر وڵات کە باز دەکرێت سامانی ئاوی هەیە. ئمە باس لە ئاوی سازگار ئەکەین ئاوی شیرین باسەکەین هیچ ناخۆی. ئێمە ئازانین سێ لە سەرچواری زەوی ئاوە بەڵام ئاوێکی سوێرمان ناوێت ئێمە کە نەخورێتەوە بەس ئاوێکی سازگارمانەوە ئاوێکی شیرینمانوێت کە بەکار بێ بۆ پێداویستیەکانی ڕۆژانەمان بۆ پێداویستی کوشتوکاڵ بۆ پیشەسازی. کوردستان خاوەنی خۆشبەختانە خاوەنی تن چەندین ڕووبارە وەکو خۆمانە زانین زەی گەورە زەی بچووک ئاوی سیروان ئاوە سپی ئەمانە هەمووی چەندین کانی ئاوی گەورەمان هەیە کە ئەمانە هەمووی ئاوی شیرینن بەڵام بەداخۆی ئەمە ئەم ئاوە شیرینانەمان کە وەکو بەکاری هێنین بە پیسی ئەیکەینەوە ڕووبارەکانمان. یعنی کێشەکە لەوایە ئێمە ئەم ڕووبارانە ئەبێ چۆن پارێزگاری لە تەندروستی خۆمانەکەین ئەبێ ئەو دەستانی کە دەستەی ژینگە و وەزارەتی شارەوانی و هەروەها وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان پەرلەمان بە یاساکانی ئەبێ ئێمە هەموومان پارێزگاری لەم ئاوە شیرینان و ڕووبارانەمان بکەین چونکە بەڕاستی ڕووباریش مافی خۆی هەیە مافێکی خۆی هەیە لە ئەدەبیاتی وڵاتانی جیهانیا کە ئەڵێن ڕووبار ڕووبار مافێکی خۆی هەیە ئەبێ پارێزرا بێ و ژینگەی کە هەیەتی بەداخۆ ئێمە لای ئێمە نایاساییەکی بۆ دانراوە نە وەزارەتە مانیەکان سەرقاڵی ئەوەن کە چۆن ژینگەی ئەم ئاوانەوەیان ژینگەی ئەم ڕووبارانەمان بپارێزن. وەکو بۆ جەنابتم باس کرد کە ئێمە
بۆ نمونە ئەگەر بازنم ڕووبارە بکەین ڕووباری تەنجەرۆ ئەم سەرپردە ئەگەر ئەوانەی کە خەڵکی ئەم ناوچەیەن و هەروەها شاری سلێمانین کاتێک بۆ خەڵک هاتۆ لێرە ڕاوی ماسی کردووە ئەوانە ئاوێکی شیرین بووە ئەوان ئاوێکی پاک بووە بەس بەداخەوە ئێستا ئەیبینین چۆن بۆگەن بووە چۆن یعنی بۆنی ناخۆش بووت هیچ بە کەڵکی هیچ شتێک نایە چونکە ئاوی زێرا ئەگەر سەیری بکەین ئێمە خەڵک لێرە کاتێک بۆ هاتۆ بۆ سەیرانگا بەڵام ئێمە ئەمە خۆستە باران قرانە کانیەکانمان بەرەو کەمی ڕۆشتوونەتەوە بەڵام هەر ئاو هەیە ئەم ئاوی کوێ ئاوی زەرابی هەموو شاری سلێمانیە کە ئێمە لە دوکانەوە ئەو ئاوەی کە بۆمانیەت و هەروەها ئەو کانی و کارێزانەوە بیرەکان کە خەڵک بەکاری هێنێ وەکو باسمان کە ڕۆژانە 400 هەزار متر سێجا ئاو لە دوکانەوە بە پاڵێوراوی پاکییە بۆ ئێمە بەڵام ئێمە ئەو پێداویستیانەی کە هەمانە بەکارهێنین دوای هەر هەمووی ئەکەینەوە زێرابەکانمان وێتەوە ڕووباری تانجەرۆ و ئەڕواتەوە بۆ دەربەندیخان و هەروەها ڕووبارەکەی پیسکرد وە ژینگەی دەوری بەری ڕووبارەکەی پیسکرد وە چۆ دەربەندیخان و ڕووباری بڵێن دەریاچەی دەربەندیخانی بۆ پیسکرین ئەمانە هەمووی بەڕاستی کارەساتە خۆڵەکەی پیسکرد ڕۆکەکانی پیسکرد ئەو باڵندانەی لە دەوری بەرین ئەو ئاژەڵانەی لە دەوری بەرین ئەمانە هەر هەمووی پیسکردنە بەهۆی ئەوەی کە ئادەمیزاد بە دڵنیایەوە لە هەموو جیهانە هەر بەو شێوازەیە تۆ ئاوی پاگەی بە هاوڵاتی ئەو بۆت ئەکات ناوزێرابەوە بەڵام لە هەموو وڵاتێک ئەوەیە کە تۆ بێ ڕیسایکلی ئەم ئاوانە بکەیت ڕیسایکلی نیە کە بەداخەوە کە ئێمە ئاوەکانی کوردستان تا ئێستا ڕیسایکلینی بۆ ناکرێت و زۆر هاوارمان کردووە زۆر بان باس کردووە هەرچەندە ئەوەی کە باس ئەکرێت کە وەزارەتی شارەوانی و یان فەرمانگی ئاوەکان کە باس ئەکرێن کە چەند ڕێکخراوێک بە حساب یەکێک لەوانە کۆمپانیایشی بە حساب یابانی کە بێت ئاوی سلێمانی لە هەندێک شوێن کارگەیەکی ڕیسایکلینی بۆ دابندێت ئەو ئاوانە ڕیسایکل بکرێت و ئینجا بکرێتەوە ڕووباری تانجەرۆ بەڵام تا ئێستا هیچ دیار نییە بەڕاستی نازانین ئایا هەر قسەیان بەهۆی ئەم بڵین بارودۆخە یا قەیرانی ئابووریەوە وەستاوە ئەمە تێناگەین بەڕاستی ئەوە بێ وەڵاممان بدرێتەوە وەڵامی هەوڵاتیان بدرێتەوە چونکە بەڕاستی من دائیمەن هەمیشە ئاڵێم ئەو ڕووبارە جوانانی کە هەمانە ئەو ئاوسازگەرانی کە هەمانە لە کوردستان ئەگەر بە جددی حکومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکان و ڕێکخراوە ناحکومیەکان و ژینگە دۆستەکان بیری نەکەنەوە ئیشی بۆ نەکەن هەموو ڕووبارێکمان بەم دەردایە چێت چونکە بۆچی ئادەمیزاد لە زۆر بوونایە پێداویستی ئاو لە ڕووی بەرەو زیاد بوون ئەڕوا و مرۆڤیش و بە تایبەتی ئێمە لە کوردستان جارێ ئەو هوشیاری ژینگەیەمان نییە بڵین وەرا محافظ ئەوە تا ئابینین لێرە خەڵک بەس بۆ ئەوی خۆی نەجاتدا لە خاشاک و خۆڵەکەی لێرە فڕی دەدات بەداخەوە کە ئابینین ئەمەش لێرە دوور مانگێکی تر دەزەکا بە باران بارین ئەیشواتەوە هەموو ئەم پیسیانەی دیسانەوە باتەوە ڕووبارەکە و بە هەمان شێوە ئەگەر ئێمە کەواتە ئەوشمان ڕیسایکل کردبێت کەواتە لێرە دیسانەوە جارێکی تر پیسمان کردەوە کەواتە ئەمەشتە هەمەلایەنەیە یەک جانب نییە بەس من بڵێم ڕیسایکلەکەم ئەبێ ژینگەی ڕووبارەکە بە دەوری ڕووبارەکە لە هەموو جانبێکەوە بپارێزێت ئێستا ئێمە لێرە ئەگەر بوەستین تەقریبان ئێمە منتقی تانجەرۆ بوو بە منتقەیەکی پیشەسازی ئەگەر سەیری بکەین لێرەوە ئەوە زبڵخانەکەی سلێمانیە لە پشتمانەوە لێرەوە بینین ئەم کارگانە کارگەی ئاسن کارگەی بۆ نمونە پاڵاوچن ئەمانە هەر هەمووی پاشەڕۆکانی کاتەوە ڕووباری تانجەرۆ کەواتە ئەمە شتێکە هەمەلایەنێ ئەبێ هەر هەمووی محەدداتی بۆ دابنرێت ئەم کۆمپانیایە کە لێرە بۆ دائەنرێت ئەبێ پێی بووترێت ئایا تۆ چەند بۆت هەیە پیسکەر بکەیتە ناو ڕووبارەکانەوە و چەند لەگەڵ ستاندەرەکانە بێ نەک هەروای فڕی بیت کەواتە ئەبێ خۆی لە وڵاتان بەم شێوازەیە ئەم کۆمپانیای ئەبێ خۆی کۆمپانیایەکی بڵێن کارگەیەکی ڕیسایکلینی چوو بەت خۆی هەبێ بۆ ئەوەی کە پیسکە پیسە نیکاتەوە ڕووبارەکە وەکەوە قسەیەڵێ بە ژینگە لە ماڵەکەی خۆتۆ لە خۆتەوە دەست پێ بکەیت لەبەرەوە کۆمپانیاکە ئەبێ لێی بپرسیتەوە ئەبێ پێی بڵێ تۆ ئەلێرا کارگەیەکی گەورە تێپارە دەستەکەوێت ناکرێ ژینگە پیسکەیت ئەمە هەمووی کەواتە فرە لایەنێ وەکو لە بدایەتی قسەکانم باسم کرد لە سەرەتای قسەکانم هەمومان بەرپرسین هەموو تاچێ بەرپرسە لەم ژینگێ کەواتە ئێمە ئەمەیە ئەبێ بەم شێوازە ئیش بکەین ڕووبارەکانمان بپارێزین لەم پیسیە بەڕاستی ئەمەش ئەکرێت یعنی ئێمە پۆلیسی دارستانمان هەیە بەڵام وەکو خۆیان باس ئەکەن ناتوان کۆنتترۆڵی ئاگرێ بکەن بنزینیان نیە بیکەنە سەیارەکانیانەوە ئەکرێ ئەمە لە وڵاتان خۆڕاستە خۆ ناکرێت جێی شێکتۆ گەر بتەوێت بۆ نمونە چاودێری ڕووبارێکی وا بکەی کە لەوانەیە بە دەیان سەدان کیلۆمەتر درێژی هەبێ ئەمە هەمووی ئەکرێ بە زۆر شت بە تەقنیە هەلکرێت یعنی لەم شوێنانەی کە ئاوە ئاوادانین ئەکرێتەوە بە کامێرەی چاودێری هەلی بکەیت لێرا کامێرەیەکی چاودێری بدابنی ئەو کاتە خەڵک ناتوانێت لێرا پاشەڕۆ فڕێداگر فڕێدا تۆ ئەکرێت تۆ غەرامی بکەیت ویان ئەکرێ بە تەقنەی جیایز ویان بە درۆن مەسەرەن بۆ نمونە تۆ ئەمانە و متابعە بکەیت
لبرو اکری امانه او کوباس کرد هملانه ابه ایمش 2021 رین برو 2022 اگه به استفاده ل سود ل تکنولوژی ها ورگرینم تکنولوژی که آسان کاری کردو یعنی خلچک اگر سیری بکین سودی ل تکنولوژی درون ورگرتو ل مانګه دستکر دکان ورگرتو ل تیاری تجسس ورگرتو ایمش با سودی ل ور بگرین زور آسانی شه یعنی اون مکلف نیه بلام دکتور ام اوی که استاله حرمی کوردستان ها تا چند تندروسته لروی خواردنو با تکی ایما وکو باس من کریسته ام اوه ایما نالین او تاوه او وازی ده بینا اما پیسو تاوه بز اگر باز لعای دوکان بکین حتما لعای دوکانش خریکه دیسان برو پیزبون اروال برو او شهر گورانی لسریتی لرانی و لقلازه لدوکان ام اوانه اکنه نو دریاد چکو و این روباری زیب چکو بلام خوش بختانه او کارگی پالاوتنی اوی که هیل و او انیری با سلیمانی تا ایسته لروی ستندر و لستندر دکان آیا و فرمانگی او ایشی باشی کردو براستی که دستخوشیان لیه که من همیشه لخمی اوابون که اوی چی پاگ یعنی گره من بینی سالانی پیشو او کن من مثلا زرده بو بونی ها رنگی ها ایسته اردو ارده خیلی که اوانه فلترکنن باش کردو پالاوتن زیادتر باش ترکن برو باشی رون بلام وکو باس من کرد اما هموی اگر حکومت خم لو شتانی که باس من کرد نخواد او آوا که او پالاوتی بو اوکات اگر کلفکی مون مون کو کو خوان باس یکن لو چ بو متر مکعب 185 دینار لسر حکومت بو کوي اگر آوا که زیاتر پیس کوي بو کلفه در ناتې حکومت به پاره شي زیاتر صرف کا بو پالاوتنی به برو پیشتر به تو پیش لري بګرین یعنی پیس به بو او تو حکومت پاره شي زیات کو به معنی نه معنی ای شهروانی به بغات هم مالک او حکومت ايش بر پرسلوي که او بګینته حوالاتی بلام کلفکه لسر خو زیاتر کوي اگر یسته بو متر سجا 185 او کاته لوچه به 500 دینار بو تصفینه به 1000 دینار بو تصفینه به بو متر سجا اذا تو محسابي روجانه کو ساعت کې کوت من شاري سليماني 400000 متر سجا بو ات امل روجه ک المانيا ک چنه لصاله ک چنه اي اگر ما کلفکه زیادی کرد بلام اوکو او کبلین اوکو شاري سليماني او کان من پاکه بلام خلچي دربني خان ګليګ له او کان کن شکو کوت من ام او اچتو شارش کی دربني خان لیش بتمان لیش اگر کارگاه چه ریسایکلینگی باشترین بود دنبنن لوت چه لیش بله مکوتمان کارگاه با کارگاه فرقیه لچو تو آوکت پاک به سکولا لبغاش بونمون آیودیز ده کاربینی زور کیست کارگاه ریسایکلینگ بس کت لیو آوکه اکی به آوکه بخوری تو آوکه طبعا کل فی زیادتره تکنیکی زیادتریه و پاری زیادتریه و دبرو آوی شاید سینمای تر رادی چی باش آوکی پارز را و پاک بخور و امش براستی دو میڈیا و سوشیال میدیا دوری چی زور کاریگری هیلم بابتن ام بابتن بگوازه توا راپورتی بردوامی لسر دروس که هر اوانی جناب در راپورتی اگر که تو تواو نخیل ابه امشتا میدیا کن بردوامی امانه بدوادارچونی بواب کن چون که براستی میدیا است شاوی خلکا و اشتکان اگه اینه تخلق لبرو ارچی چی گوره لسر برستانه و لسر کنالکانی تلفیزونه براستی که سابینین میدیای کردی و که قفزهشی نوعی کردوه و خلق براستی است طاقتی اوی نما و سیری جزیره بکا و سیری کنالگانی بکا سیری کنال کردیکانه که چکا کوالتیشی باشیه و زمانه که پاره و تیدگات برو ارچه چی قرص و گوره لسر میدیا کان مانه براستی و میدیا کاره مانه که ایشی جدیتی بکن و بردوانی باش دو پیامی برزد وکو دکتورک بله بو خلق بتایبتی دواتر اتینا لای حکومت او حکومت هیوادارم برنامه کم عم ببینی تو بقعت شوینی ما بس بلام قصی تو بو خلق چیه چون که امی دورو بری ایما براستی سر من لیرا اترسم ترسم هیا لبروی ازانم دلنیم که توشی نخوشی کبم دو پیامی من اویه که همو تاکش امولاتا چون حزکا بسیار تشویقی که صوزای و سیران بکات گشت بکات و این چون حزکا لمال و کدانیش لوجوری کتیای دانیش پاکو خاین به ابی ایرج بهی خوی بزنید ابی او خشکو خالی که هیتی آوانی به بلد بوق بلین اما درد دکو ولای کل کل خامی کم و فریب می ایر و تاکو تایپی ها چون اما لی نبی تو دیسان و آتش تو آوکی ولوانه بون من خوشی کم برای کم لدر بني خان بیم لیره خالا ک فریبم خوش کم لیوتوشین خوشی بیم برای کم لیوتوشین خوشی بیم که وقت هر یک لی ام ابی او کچون مالی خوان پارسگاری که این ل پاکو تمیزی ل خاین کرد نوی ابی ام ولاتی خوان و هر چی بستیم کردوسان ل دشتایی ل صوزایی ل شغل داغ بی خوان زنیم پاکو خانی را ببی. اوی گو بستی بینو بینیتان و بداخوا ابینین که ژینگە لەلایەن ئێمە و ئێوەوە بەتەواوەتی پەراوێزخراون ئەمە جێگەی نیگەرانی بۆ ئێمە و تەواوی خەڵکیش دروست کردووە هیوادارم حکومەتی هەرێمی کوردستان لێرەوە ڕۆچاوی ئەم
ژینگە ناتەندروستە بکات کە لە دواترە هەم ئێمە و هەم نەوەی ئێمە زەرەرمەند دەبێت. هیوادارم بەرنامەی هەنگاو بۆ ئەمجارەش بە پێی پێویست توانی بێتی پەیامی خۆی بگەیەنێتە شوێنی مەبەست. تا بەرنامەیەکی تر و هەنگاوێکی تر و کێشەیەکی تر ماڵتان ئاوەدان بێت.